سڵاو ڕێزبەوە بینەرانی خۆشەویستی تلڤیزیۆنی کۆمەڵە بە یارمەتی هاوڕێیانی هاوکارم لە خزمەتی عەزیزداین بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی سەر لە بەیانی ئەمڕۆی شەممە. سەرەتا سەردێڕی گرنگترین هەواڵەکان. ناڕەزایەتی کرێکارانی شارەداری سنە لە ئاست دۆخی خراپی مەعیشەت. خۆپیشاندانی خەڵکی ڕۆژاوای کوردستان دژ بە تورکیا. بانگەوازی کوردانی ئەوروپا بۆ خۆپیشاندان دژی هێرشەکانی ئێران بۆ سەر هەرێمی کوردستان. بانکێشتی باڵێزی کۆماری ئیسلامی لەلایەن دەوڵەتی هۆلەند. بەیانیەی خوێندکارانی ئێران بۆ ڕاگررتنی حکمی ئەعدام، پەرەسەندنی ئاماری هەژاری لە ئێران و خۆپیشاندانی خەڵکی ئۆردۆن دژ بە ئیسرائیل. درێژەی هەواڵەکان. ناڕەزایەتی کرێکارانی شارەداری سنە لە ئاست دۆخی خراپی مەعیشەت. بە پێی هەواڵی گەیشتوو ڕۆژی هەینی 29 بەفرانبار کرێکارانی شارەداری سنە لە ئاستدۆخی خراپی مەعیشەتی ناڕەزایەتیان دەربڕیوە. بەوتەی کرێکارانی ناڕازی ماوەی چەند مانگە حەقدەستیان وەرنەگرتووە و لە دۆخێکی زۆر خراپدا دەژین. تا بە ئەمڕۆ چەند جار لە ئاست نەدانی داخوازیەکانیان ناڕەزایەتیان دەربڕیوە، بەڵام بەرپرسانی ڕژیم هیچ بایەخێکیان بە داواکاریەکانیان نەداوە. بەهۆی نەدانی حەقدەست ناچارن پێداویستیەکانی ژیان بە قەرز وەربگرن و چیتر هیچ دوکاندارێک قەرزیان پێ نادات. هەروەها بەهۆی نەدانی حەقی بیمەکانیان تووشی کێشەی دەرمانی بوون و ناتوانن سەردانی نەخۆشخانە بکەن. دەست بە سەرکردنی هاوڵاتیەکی دیکە لە شاری بۆکان. ڕۆژی هەینی 29 بەفرانبار هاوڵاتیەکی دیکەی خەڵکی بۆکان بە ناوی مستەفا باسامی لەلایەن هێزەکانی ئەمنیەتەوە دەست بەسەر کراوە. بە پێی زانیاریەکان هێزەکانی ڕژیم بەبێ بەڵگەی قەزای هێرشیان کردوتە سەر ماڵی مستەفا باسامی و ئەو هاوڵاتیان بە توند و تویژیەوە ڕفاندووە. تا کاتی داڕشتنی ئەم هەواڵە هیچ زانیاریەک لەسەر هۆکاری بەندکران و شوێنی ڕاگیرانی مستەفا باسامی لە بەردەستا نییە. خۆپیشاندانی خەڵکی ڕۆژاوای کوردستان دژ بە تورکیا. ڕۆژی هەینی 29 بەفرانبار هاوکات لەگە ساڕۆژی هێرشی تورکیا بۆ سەر شاری عەفرین. هەزاران شارۆمەندی دانیشتووی ڕۆژاوای کوردستان ڕژانە سەر شەقامی شارە جۆراوجۆرەکانی باکوور و باکووری ڕۆژهەڵاتی سووریە و جەنایەتەکانی دەوڵەتی فاشیستی تورکیایان بە توندی شەرمەزار کرد. بە پێی زانیاریەکان خەڵکی شۆڕژێری ڕۆژاوای کوردستان لە شارەکانی حەسەکە، تلتەمەر، شەدادی، تەلبەراک، هۆڵ، دەرباسیە، قامیشلو، گڕکە، لەگا، چەلاغا و تەربەسپی دژ بە هێرشەکانی دەوڵەتی تورکیا و بێدەنگی کۆمەڵگای جیهانی خۆپیشاندانیان کردووە. جێگای ئاماژەیە کە شاری عەفرین لە ڕێکەوتی 19 بەفرانباری ساڵی 2018 زاینیەوە کەوتە بەرپەلاماری داگیرکەرانی دەوڵەتی تورکیا و لە مانگی مارسی ئەمان ساڵدا لەلایەن تورکیا و گروپە ئیسلامگەرەکانی سەر بەو دەوڵەتە داگیر کرا. لەو ماوەیەوە بە هەزاران شارۆمەندی دانیشتووی ئەو شارە لە زێدی خۆیان ئاوارە بوون، بە سەدان کەس دەست بەسەر و ئەشکەنجە و ئازاردرا. بانگەوازی کوردانی ئەوروپا بۆ خۆپیشاندان دژی هێرشەکانی ئێران بۆ سەر هەرێمی کوردستان. بە پێی و بانگەوازی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکراوەتەوە بڕیارە لە دژی هێرشەکانی سوپای پاسداران بۆ سەر هەرێمی کوردستان ئەمڕۆ شەممە 30 بەفرانبار لە 15 وڵاتی ئەوروپایی و ئەمریکا خۆپیشاندان بەڕێوە بچێت. بە مەبەستی دەربڕینی ناڕەزایەتی دژی هێرشەکانی ئێران بۆ سەر هەرێمی کوردستان و هەولێر بڕیارە هاوڵاتیانی کورد لە وڵاتانی ئەوروپا و ئەمریکا خۆپیشاندان بەڕێوە ببەن و لە بەردەم باڵوێزخانەکانی کۆماری ئیسلامی کۆ ببنەوە. خۆپیشاندانەکان شەممە 20 ژانوی 2024 بەرابەر لەگەڵ 30 بەفرانباری 1402 هەتاوی کاتژمێر 12 لە بەرلین، دۆسلدۆرف، هانۆڤێر، هامبۆرگ، ڤۆلسبۆرگ، لەندەن، ئامستەردام، پاریس، ئۆسلۆ، هێلسینکی، بڕۆکسێل، ڤیان، کۆپنهاگ، واشنگتۆن، ستۆکهۆڵم، ئاتێن و ژنێڤ بەڕێوە دەچن. بە پێی زانیاریەکان کۆنفێدراسیۆنی کوردستان خۆپیشاندانەکە بەڕێوە دەبات و داوا لە خەڵک دەکەن وەک وەرکی نیشتیمانی و نەتەوەیی تەنیا باڵای کوردستان بەشداری تێدا بکەن. بانکێشتی باڵێزی کۆماری ئیسلامی لەلایەن دەوڵەتی هۆلەند. ڕۆژی هەینی 29 بەفرانبار دەوڵەتی هۆلەند سەبارەت بە کوژرانی منداڵێکی خەڵکی ئەو وڵاتە لە هێرشە موشکێکیەکەی سوپای پاسداران بۆ سەر هەولێر باڵێزی کۆماری ئیسلامی بانکێشت کرد. بە پێی راپۆرتەکان وەزیری دەرەوەی هۆلەند لەگەڵ
حسێن ئەمیر عەبدوڵڵاهیان هاوتا ئێرانیەکەی وتوێژی کرد و خوازیاری وەڵامدانەوەی کۆماری ئیسلامی لەسەر کوژرانی منداڵێکی خەڵکی هۆلەند لە هێرشەکەی سوپای پاسداران بۆ سەر ماڵی پێشڕەو دزەی لە هەولێر. وەزیری دەرەوەی هۆلەند وێڕا شەرمەزارکردنی هێرشەکەی سوپای پاسداران باڵوێزی کۆماری ئیسلامی بانکێش کرد و هاوخەمی خۆی لەگەڵ بنەماڵەی قوربانیان دەربڕی. سوپای پاسدارانی کۆماری ئیسلامی شەوی دووشەممە 25 بەفرامبار لە ڕێگەی سێ موشەکەوە هێرشی کردە سەر ماڵی پێشڕەو دزەی بازرگانی بەناوبانگی کورد و لە ئاکامیەوە هێرشەدا 5 کەس گیانیان لە دەستدا و چەند کەسی دیکەش بریندار بوو. خۆپیشاندانی خەڵکی زاهێدان دژ بە ژێنۆسایدی خەڵکی بەلوچ لە زاهێدان. ڕۆژی هەینی 29 بەفرامبار خەڵکی ئازادیخوازی بەلوچ دژی هێرشەکانی سوپای پاسداران و ئەرتەشی پاکستان بۆ سەر شارۆمەندانی بەلوچ خۆپیشاندانیان کرد. بە پێی راپۆرتەکان هەزاران شارۆمەندی بەلوچ پاش نوێژی هەینی بە دروشمەکانی مەرگ بۆ خامنەیی، مەرگ بۆ سوپایی و مەرگ بۆ پاکستان ڕژانە سەر شەقام و ژێنۆسایدی خەڵکی بەلوچیان لەلایەنە دوو دەوڵەتە فاشیستە بە توندی مەحکوم کرد. شانی باسەکە لە هێرشەکانی سوپای پاسداران بۆ سەر ناوچەی کێوی ساوز لە شاری پەنجگوری پاکستان دوو منداڵگیانیان لەدەستدا و چەند ژن و منداڵی دیکەش بریندار بوون. هەروەها لە هێرشەکانی پاکستان بۆ سەر دەوروبەری شارستانی سەراوان 4 منداڵ، دوو ژن و پیاوێک گیانیان لەدەستدا و 5 کەسی دیکەش بریندار. کۆبوونەوەی کرێکارانی ڕەسمی نەوت لە شرکەتی فەلاتی قاڕەی بێهرگان. ڕۆژی هەینی 29 بەفرامبار کرێکارانی ڕەسمی نەوتی شاغڵ لە شرکەتی فەلات قاڕەی بێهرگان بۆ جارێکی دیکە لە ناڕەزایەتی بە جێبەجێنەکردنی داخوازیەکانیان کۆبوونەوە. کرێکارانی ڕەسمی نەوت خوازیاری وەلانانی سەقفی ئەغدەست، وەلانانی ئاستەنگیەکانی بەردەم سەنەواتی خانەنشینی لەسەر کارلابردنی بەڕێوەبەرانی ناکارامە، گەڕانەوەی ئەو بڕەپارەیە کە لە ساڵانی ڕابردوو وەکو باز لەسەر حەقدەستەکانیان کەم کراوە، وەلانانی جیاوازی لە نێوان پیشەکانی سەر بە سەنعەتی نەوت و کۆتایی هێنان بە دەستێوەردانەکانی دەوڵەت لە سندوقی خانەنشینی کرێکارانی سەنعەتی نەوت. بەیانیەی خوێندکارانی ئێران بۆ ڕاگررتنی حکمی ئەعدام. چەندین ڕێکخراوەی خوێندکاری ئێران ڕۆژی پێنجشەممە 28 بەفرامبار لە بەیاننامەیەکدا وێڕایدانەکردنی سزای ئیعدام بەسەر بەندکراواندا ڕایانگەیاند. خوێندکارانی ئێران بە هیچ شێوەیەک لە بەرامبەر ئەو قەتڵە حکوومەتیە بێدەنگ نابن و حکوومەتی ئیعدامی لەناوە بن. ئەو بەیاننامەیە ڕۆژی پێنجشەممە لەژێر ناوی ئیعدام تەحەموڵ ناکەین بڵاو کراوەتەوە و جەخت کراوەتەوە لەسەر یەکڕێزی و پشتیوانی لە بنەماڵەی بەندکراوانی مەحکوم بە ئیعدام. واژۆکارانی ئەو بەیاننامەیە چارەسەری بەرەنگاربوونەوە لەگەڵ جەنایەتەکانی حکوومەت دەربڕینی ناڕەزایەتی دەزانن و ڕایان گەاندووە کە خوێندکاران بۆ جارێکی دیکە وەکو هەمیشە دەڵێن کە بنەماڵەی قوربانیان بە تەنیان نایەڵ. شانی باسە کە خوێندکارانی زانکۆکانی ئیسفەهان، کوردستان، ورمێ، تاران و چەند ڕێکخراوەی خوێندکاری دیکە ئەو بەیاننامەیەیان واژۆ کرد. دەست بەسەرکردنی چەندین ژن بە بیانووی حیجاب لە قۆم. دەستگای هەواڵنێری تەسنیم ڕۆژی هەینی 29 بەفرامبار ڕایگەیاند کە ناوەندە ئەمنیەتیەکانی قۆم کۆمەڵک ژنیان بە تۆمەتی ڕەوازانی بێحیجابی و ناردنی وێنە و فیلم بۆ میدیاکانی دژبەری ڕەژیم هەروەها پێشێلکردنی عیفەتی گشتی دەست بەسەر کردووە. ئەو دەستگا هەواڵنێریە بەبێ ئاماژەدان بە ڕێژە و ناسناوی شارۆمەندانی دەست بەسەرکراو نووسیویەتی. ئەو کەسانەی بە دوای ناڕەزایەتیەکانی ساڵی 1401 تاویەوە حیجابی ئیسلامیان توورداوە و لە نێو شاری قومدا یاسای شەریعیان پێشێل کردووە لەلایەن ناوەندە ئەمنیەکانەوە شناسایی و ڕادەستی ناوەندە قەزاییەکان کراون و لە 3 بۆ 1 ساڵ زیندانیان مەحکوم دەکرێن. شانی باسە کە دەستگای هەواڵنێری تەسنیم ئاعترافی ئیجباری ژمارەیەک لە ژنانی بڵاو کردوێتەوە ئیدعای کردووە کە ئەو کەسانە بانقەست یاسا شەرعیەکانیان پێشێل کردووە و لەگەڵ میدیاکانی دژبەری ڕژیم هاوکاریان کردووە. لە سێدارەدانی دوو بەندکراو لە قۆم و شیراز. لە ڕۆژانی ڕابردوودا دوو شارۆمەند بە ناوەکانی ئیسلام ئەمانەتدینی خەڵکی ئەفغانستان و کامران خۆرۆش خەڵکی شیراز لە زیندانەکانی قۆم و عادڵابەدی شیراز لە سێدارە دراون. بە پێی راپۆرتی ناوەندەکانی مافی مرۆڤ بەیانی چوارشەممە 27 بەفرامبار شارۆمەندێکی خەڵکی ویلایەتی کۆندۆزی ئەفغانستان بە ناوی ئیسلام ئەمانەتدینی کە 3 ساڵەوە بەر بە تۆمەتی کوشتنی بانقەس دەست بەسەر و بە ئیعدام مەحکوم کرابوو لە زیندانی قۆم لە سێدارە دراوە. لە
لەلایەکی دیکەوە بەیانی سێشەممە 26 بەفرامبار هاوڵاتیەکی خەڵکی شیراز بە ناوی کامران خۆڕوش کە پێشتر بە تۆمەتی پەیوەندیدار بە مادێ هۆشبەر دەست بەسەر و بە ئێعدام محکوم کرابوو لە زیندانی عادڵابادی شیراز ئێعدام کرا. پەرەسەندنی ئاماری هەژاری لە ئێران. نرخی هەژاری لە هەندێک لە پارێزگاکانی ئێران بە شێوەیەکی بەرچاو هەڵکشاوە بە جۆرێک کە زیاتر لە 80% کۆمەڵگای گوندنشین و 45% کۆمەڵگای شارنشین لە پارێزگای سیستان و بەلوچستان هەژارن و بەبێ یارانەی معیشەتی ژیانیان بۆ ناکرێت. زیاتر لە 50% جەمیەتی چابەهار، 40% جەمیەتی بەندەر عەباس و 30-35% جەمیەتی مەشهەد لە ناوچە پارێزنشینەکان ژیان بەسەرەبەر. هەژاری تەواو بە ئاستێک گەیشتووە کە بەپێی ئاماری وەزارەتی ڕێگە و شارسازی دەهەکی یەکەمی داهات بۆ خاوەن ماڵبوون پێویستی بە 248 ساڵ کات هەیە. بەپێی راپۆرتی وەزارەتی کار لە ساڵی 1401 تاوی ڕێژەی کاری نائاسایی وەکو کۆڵبەری، زەبەڵگەردی، سوختبەری و هیتر بە 40% گەیشتووە و لە هەندێک لە پارێزگاکان سنووری 60% تێپەڕاندووە. لە ئێستادا 85% جەمیەتی وڵات لەو پارێزگایانە ژیان بەسەرەبەن کە داهاتی هەر تاکێکی کۆمەلگا نیوەی داهاتی هەمان کەس لە تارانە. هەروەها 40% جەمیەتی وڵات لەو پارێزگایانە دەژین کە نرخی بێکاری درێژماوەیان زیاتر لە 15% لە دەهەیەکدایە. ئەو بارودۆخە لە پارێزگاکانی کرماشان، لۆڕستان، خۆزستان و سیستان و بەلوچستان زیاتر لە ئاماری فەرمی دەوڵەتە. و دوایین هەواڵمان سەبارەتە بە خۆپیشاندانی خەڵکی ئۆردۆن دژ بە ئیسرائیل. ڕۆژی هەینی 29 بەفرامبار هەزاران شارۆمەندی خەڵکی ئۆردۆن دژ بە هێرشەکانی ئیسرائیل ڕژانە سەرشەقام و خوازیاری ڕاگررتنی دەستبەجێی شەڕ بوون. بە پێی راپۆرتەکان هەزاران شارۆمەندی خەڵکی ئۆردۆن لە خۆپیشاندانێکی گەورەدا جینایەتەکانی دەوڵەتی ئیسرائیلیان لە حەق خەڵکی فلەستین محکوم کردووە و خوازیاری هەڵوەشاندنەوەی پەیوەندیەکانی نێوان دەوڵەتی ئۆردۆن لەگەڵ ئیسرائیل بوون. شایانی باسە کە هێرشەکانی دەوڵەتی ئیسرائیل بۆ سەرکەرتی خەزە درێژەی هەیە و بەپێی دوایین زانیاری 77 کەس لە هێرشە ئاسمانیەکانی ئیسرائیل بۆ سەر خان یونس گیانیان لەدەستاوە و وەزارەتی بێداشتی غەزە ڕێژەی قوربانیانی 24762 کەس ڕاگەیاندووە. بینەرانی خۆشەویست گەشتی هەواڵەکانتان پێشکەش کرا. هەرشاد و کامەران.